سردانەکەی ئیمانوئل ماکرۆن بۆ عێراق و بانگهێشتکردنی بەرپرسانی کورد بۆ بەغدا بۆ کۆبوونەوە لەگەڵی خوێندنەوەی جیاوازی بۆ دەکرێت. هەرچەندە میدیاکانی پارتی دەڵێن ماکرۆن لەبەر کەمی کات سەردانی هەرێمی نەکردووە، بەڵام لە بنەڕەتدا بەهۆی شکستی سیاسی هەرێم و بەهێزبوونەوەی بەغدایە. ئەگەر سەرنج بدرێتە و ڕووداوانەی لە مێژووی سیاسی باشووری کوردستاندا ڕوویانداوە، دەردەکەوێت شکستی سیاسی دەسەڵاتدارانی هەرێم و بە دیاریکراوی پارتی دیموکرات وای کردووە گەلی باشوور دەیان جار چانسی چارەنووسساز لەدەست بدات کە خزمەتی گەورەیان بە دۆزەکەی دەکرد. هەرەوەش وای کردووە کۆمەڵگەی نێودەوڵەتی وەکو پێویست چاویان لە هەرێمی کوردستان نەبێت و زیاتر سەرنجیان لەسەر بەهێزکردنی ناوەند بێت. هەرێمی کوردستان لەسایی پارتی و یەکێتیەوە لە هەموو ڕووویەکەوە شکستی هێناوە. لە ناوخۆدا بارودۆخ ئەوەندە خراب بووە کە خەڵک ئارەزوو دەکەن لەلایەن حکوومەتێکی عێراقی عەرەبیەوە ئیدارە بدرێن تا لەلایەن دەسەڵاتێکی گەندەڵی کوردییەوە. داواکاری گواستنەوەی ڕاژەی مامۆستایانی خوێندنی کوردی لە کەرکووک بۆ سەربەغدا دیارترین نمونەی شکستی حکومڕانی ئەو دوو حیزبەیە کە لای کوردانی ناوچە دابڕێنراوەکانیش وێنەیەکی ناشرینی حکومڕانی کوردیان دروست کردووە. بەپێی ئەو زانیاریانەی لەبارەی سەردانەکەی ماکرۆن بۆ عێراق لە میدیاکانەوە بڵاوکراوەتەوە، ئامانجی سەرەکی سەردانەکە دەستوەردانەکانی تورکیای لە ناوچەکە بەگشتی و عێراق بەتایبەتی بەو پێی تورکیا ئێستا بووەتە سەرێشەیەکی گەورە بۆ ئەوروپا و ئەمریکا. پەلاماری دراوسیەکانی دەدات و بەرژەوەندی زلهێزەکانیش دەخاتە مەترسیەوە. ئەوەش لەلای ئەوروپیەکان و ئەمریکاش پەسەند نییە. لەگەڵ ئەوەی دەسوەردانەکانی تورکیا لە عێراق پەیوەندی ڕاستەوخۆی بە هەرێمی کوردستانەوە هەیە. بەو پێی دەگوترێت بردوومان و لەشکرکێشیەکان بە چاوساغی پارتی دەسەڵاتدار لە زۆنی زەرد ئەنجام دەدرێن کەچی سەرۆکی فەرەنسا نەهاتە هەولێر و لە بەغدا چاوی بە سەرۆکی هەرێم کەوت کە ئەوە وەک شکستێکی گەورەی دیبلۆماسی بۆ هەرێمی کوردستان هەژمار دەکرێت. لەلایەکی تر ئەو متمانەیی کازمی لە ماوەی چەند مانگی کەمی دەسەڵاتیدا لای کۆمەڵگەی نێودەوڵەتی دروستی کردووە وای کرد زیاتر بایەق بەناوەند بدرێت. ئەوە تا ئەمریکا هەزاران بەڵگەنامەی بەرپرسانی عێراقی ڕادەستی کازمی کردەوە. لە کاتێکدا پێشتر ئامادە نەبوو ئەو بەڵگەنامانە بداتەوە دەست هیچ کام لە سەرۆکوەزیرەکانی پێشوو، ئەوەش لە ترسی بەکارهێنانیان لە ململانێ سیاسیەکاندا. ئێستا بیری خێڵەکی لای بەرپرسانی باڵای کوردوای کردووە هەرێمی کوردستان بەسەر زۆنی سەوز و زەردا دابەش ببێت. هیچ کات هەست بەبوونی حکوومەتێکی یەکگرتووی کوردستانی نەکراوە. پارتی خاوەنی هێز و دەستگای هەواڵگری و سەرچاوی ئابووری سەربەخۆی خۆیەتی لە بەرامبەریشدا یەکشێتی بە هەمان شێوە. بۆیە بڕیارەکانی حکوومەتەکەی پارتی تا سنووری دێگەڵە کاریگەریان هەیە کە ئەوە لە ئاستی نێودەوڵەتیدا زیانی گەورەی بەناو و ناوبانگی هەرێم گەیاندووە. لەگەڵەوەشدا مەترسی گەورەی لەسەر ئایندەی هەرێمی کوردستان وەک قوارەیەکی دەستوری دروست کردووە. بەو پێی لە ئەگەری بەهێزبوونەوەی حکوومەتی عێراق دوور نیە هەمان ڕووداوەکانی ڕابردوو و کارەساتەکان بەسەر گەلی باشووری کوردستان دووبارە نەبنەوە و کۆمەڵگەی نێودەوڵەتیش لە ئاستیدا چاودانەخەن وەک چۆن لە 16 ئۆکتۆبەر ڕوویدا.